هەرچەندە دەرگای خوێندنگەکان لە سنووری سلێمانی و هەڵەبجە و گەرمیان و ڕاپەڕین کراونەتەوە، بەڵام بەشێک لە مامۆستایانی ناڕازی ئەو سنورانە ناوبەناو خۆپیشاندان ئەنجام دەدەن و لەو چوارچێوەدا مامۆستایانی ناڕازی سلێمانی لەبەردەم پەروەردەی ڕۆژاوی شارەکە گرتبوونەوە و پاشان بەڕێپێوانی یەکچوونە بەردەم مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان و یادداشتێکیان پێشکەشی ئەو حەزبە کرد. بەشێک لەو مامۆستایانە بڕیاریانداوە گرتبوونەوەکانیان ببنە بەردەم بارگەی حەزبەکان و یادداشتی ناڕەزای خۆیان بە حزبەکان بگەێنن. جارێکی دیکە دژی سیستەمی پاشەکەوت و دواکەوتنی موچەکانیان بەشێک لە مامۆستایان لە بەردەم پەروەردەی ڕۆژئاوای سلێمانی گردبوونەوەیان ئەنجامدا. مامۆستایان ئاماژە بوو ئەوە دەکەن کە ناتوانن بە گیرفانی خاڵیەوە وانە بڵێنەوە. تا ئێستا بەم شێوازە دڵیا من حکومەت دڵیا کەینەوە کە کۆڵ نادەین تا بەدیەتنی ئاوا و ئامانجەکانمان لێرەش بەرداوام بین و داوا لەو بەڕێبەرە بە ڕێز و مامۆسا بە ڕێزانەشەکەین بێنەوە سەر شەقام. داواکاریەکان من هەم داواکاریە کۆنەکانە تەنها مافی سەرەتای خۆمانمان ئەوێ بۆ مامۆستا بە ڕێزانە ژەڵێین کە بایکۆتیان شکانەوە چی فیری کن کارەکەن فریای چی ئەکەون؟ ساڵی 2017 لەگەڵ 2016 بم جۆرە بڕوات تەنها ڕقم گۆڕینە، هیچ داواکاریێک جێبەجێ نەبووە بەردەمی لە داواکاریەکانمان و هێمە شارەکانمان گۆڕیوە. ئێستا هەر جارە و بەرەو مەکتەب سیاسی کەوین تاک و ناچاریان بکەین بە هەر جۆری وەڵام بنەوانێ. گرتبوونەوەی ئەم جارەی مامۆستایان هاوکاتە لە کردنەوەی دەرگای بەشێک لە خوێندنگاکان بەڕووی خوێندکاراندا کە ڕۆژانە دوو بۆ سێوانەی تێدا دەوترێتەوە. ئەمەش نیگەرانی لای خوێندکاران دروست کردووە، ڕایدەگەێنن بە نیوەوانە ناتوانن سەرکەوتبن لە خوێندن. پێشتر کە بایکۆت کراوە کە ئەو نیو دەوام ماوە ئێمە پێشتر لە ساڵانی تر بە کاتی زیادکراویشەوە ئەنجام مەنهەجمان تەواوە کرد، بەڵام ئینساڵ بە چارەکە داوام ئێمە ناتوانین ئەو مەنهەجە تەواو کرد. ئێمە نابێت ببینە قوربانی کە ئەو مەنهەجەمان پێتەوە ناکرێ. ئمە داهاتوو یەکمانێ داهاتوومان لە سەپۆلی دوانزەیە پێویستە ئەو مەنهەجە تەواو کرێ، یان ئەوە تا مەنهەجمان بە کورد کرێتەوانێ، یان ئەوە تا بایکۆت بە تەواوەتی بەردەوام بێت. لە هەندێک مەکتەبەکان مەکتەب کراوە تەوانێ، بەڵام ئەچی تەنها دوو مامۆستای لێیە. ئەو خوێندگانەش کە دەرگا کراوەتەوە بەڕێ خوێندکارە تەنها چەند مامۆستای دەچێتەوە، هیچ دەرسی بە تەواوەتی تیان ناخوێ. بۆیە داواتان لێک لەو مامۆستایانە بگەڕێنەوە سەر شەقامەکان دامافەکانیان بەدەستێنەوە بۆ پشتگیریکردنی خوێندکاران، چون ئێمە پۆلی شەشی مە نەشتاوە نابێ بۆ ئاسانیە. ئەگەر ساڵێکمان فوتێ بۆ مەرجێی کە لە داهاتووە داهاتوویەکی باشمان هەبێن، نەک ئێمەش ئەگەر ئێمڕۆ ئەوان نێکەن داهات لە داهاتوو ئەبێ ئێمە بکەین. ئێمەش وەکو خوێندکار هاتووین پشتگیری لە مافی مامۆستاکانمان کەین تاکو ئەوانیش پشتگیری لە مافی مەکەن و داوای کەمکردنی مەنهەجمان بکەن. پاش 3 ساعت مانەوە لەبەردەم پەروەردە ئاراسی خۆپیشاندانەکە بەڕێپێوان برایە بەردەم مەکۆی بزوتنەوەی گۆڕان و یادداشتێکیان پێشکەش بەو بزوتنەوەیە کرد. مامۆستایان ڕایان گەیاند ئەو یادداشتە پێشکەش بە سەرجەم حزب و لایەنەکان دەکەن. ئێمە تەواوی ئەو دەنگۆیانە ڕەت دەکەینەوە کە هەوڵەکانمان بۆ بەدەزێنانی پشتگیری لایەنەکان بەڵکوتانە سەریان و نانەوەی پشێوی و وێنا دەکەن و لێرەوە بۆ ڕای گشتی هاوڵاتیان هەرێمی کوردستان ڕوون دەکەینەوە کە تەنها ئامانجمان جارێکی تر ئاگادارکردنەوەی حیزبەکانە لە خراپی بارودگوزەرانی هاوڵاتیان و فەرمانبەران و داواکردنە لێیان بۆ جێگیرکردنی پرسی قوت و ژیانی خەڵک لە جێندای کۆبوونەوە سیاسیەکانیاندا. ئەگەرچی ئەمڕۆ مامۆستایان ڕژاونەتە سەر شەقام و گرتبوونەوە ئەنجام دەدرێ، ئەمە لە کاتێکدا بەشێک لە مامۆستایان گەڕاونەتەوە هۆڵەکانی خوێندن. لە بەرامبەردا خوێندکاران نیگەرانن لەوەی کە ناتوانرێ وەکو پێویست دەرزەکانیان پێبووترێتەوە. سەردەش عوسمان، کەناڵی ئاسمانی کەرکووک، سلێمانی.